کاتبولا دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان و هەریەک لە شێخ جەعفەر شێخ مستەفا و مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و مستەفا چاوڕش لێپەشسراوی مەڵبەندی پێشمەرگە و جەلال شێخ ناجی لێپەشسراوی دەستگای هەواڵگری پێشمەرگە و ژمارەیەک لە ئەندامانی فراکسیۆنی یەکێتی نیشتیمانی کوردستان لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی نوێنرانی عێراق سەنگەرەکانی هێزی پێشمەرگەی کوردستانیان لە بەرەکان ی پێشەوەی جەنگ لە گوندەکانی عەشانە و عوزێرە و گوماتی سەر بە قەزای داخوق بەسەر کردەوە و جەژنیان لە هێزەکانی پێشمەرگا پیرۆز کرد و ڕۆڵی قارەمانانەی پێشمەرگان لە ڕووبەڕووبوونەوەی تیرۆرستانی داعش و تۆمارکردنی نەبەردیەکان بەرز نرخان. دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان و وەفدێکی مەکتەبی سیاسی و ژمارەیەک پەرلەمانتاری یەکێتی لە پەرلەمانی کوردستان و عێراق و چەند لێپرسراوێکی دیکەی حکومی و حزبی بۆ جەژنە پیرۆزە سەنگەرەکانی پێشەوەی پێشمەرگەیان لە سنووری قەزای داخوق بەسەرکردەوە. لەو بەسەرکردنەوەیدا دکتۆر بەرهەم ئەحمەد ساڵح خەبات و تێکۆشانی پێشمەرگەی بەرز نرخاند و ڕۆڵی کەرکوچیەکانی لە قوربانیدان و بۆ بەدەستهێنانی دەستکەوتەکانی گەلەکەمان و پاراستنی تەواوی کوردستان بەرز نرخاند و دووپاتی کردەوە کەرکوچیەکان لە مێژووی خەباتی گەلی کوردا ڕۆڵی بەرچاویان گێڕاوە و لە پێناو پاراستنی سەروەریەکاندا دەیان شهیدیان بەخشیوە. بۆیە لە ئێستادا ئەرکی سەرشانی هەمووانە بە گیان و ماڵ کەرکووک و کەرکوچیەکان بپارێزین. ئامانج لە سەردانیکردنمان ئەوەیە شەرەفی ئەومان پێ ببەخشێ ڕۆژی یەکەمی جەژن لەگەڵ ئەم قارەمانانە لەگەڵ ئەم تێکۆشەرانە کە بەرگری لە کوردستان و بەرگری لە کەرکووک و بەرگری لە کەرامەتی ملێکی کوردەکەن. ڕۆژی یەکەمی جەژن لەگەڵ ئەم جوامێرانە بەسەربەرین و هەروەها یادی شەهیدەکانمان بکەینەوە. لە نزیکیشەوە ئاگاداری وەزعی پێشمەرگە بین داهات و دەرامەتەوە. کەرکووک تاجی سەری کوردستانە، کەرکووک بەشێکی جانەکراوەی لە کوردستان، گەرمیانیەکان، کەرکووچیەکان هەمیشە لە ڕیزی پێشەوەی بەرگری کردنمون لە خاچی کوردستان. ورەی پێشمەرگە لەو پەڕی ورە بەرزیدایە و بە هەر ئمڕۆ نیشانەی ئەوەیە کە لە ڕۆژێکی واخۆشدا کە خەڵک لە ماڵی خۆیان جەژنەکە ئەمڕۆ وازیان لە خۆشی خۆیان هێناوە هاتوون لێرانە ئەوە جەژنەکەن و لە سەنگەرەکانان واگەر ببینی هەمویان لەسەر سەنگەرەکانن ئەوە نیشانی ئەوەیە کە لەو پەڕی ورە بەرزیان دیار هێزی پێشمەرگەی کوردستان پارێزەری هەموو ئەو دەستکەوتانەیە کە لە کوردستان هەیە و ئەو هەموو جا دەو ژیان و خۆشی ئەوانە ئەگەر هێزی پێشمەرگەی کوردستان نەبێ هیچی نییە. کەرکووکەکان هەمیشە لە جەبهەی پێشەوە بوون. تەماشا قوربانیەکان کە بزانە کەرکووکەکان چەند قوربانییان داوە لەو سەردەمەیشا کە بەعز لێرە حاکم بووە بە سەدانیان لێکراوە دژێر خۆڵەوە و هێزی کەرکووکەکان دایمە لە هەر جێگایە بوون هێزی لێدەر و قارەمان بوون. پێشەکی من جەژنی ڕەمەزان پیرۆزەکەم لە سەجەم برافەرماندە و پێشمەرگەکانی سەجەم میحوەرەکان. دیارە ئەم ڕۆیەکەم ڕۆژی جەژنی ڕەمەزانە هێزی پێشمەرگە بە مانەوێتێکی زۆر باش زۆر زۆر باش یعنی ئەوە تاکی دەکەمەوە کە لە سەنگەرەکانیان خەریکی شوکاری خۆیانن و نانی جەژنیشمان لەگەڵ برا پێشمەرگەکانمان لەم سەنگەرە خواردووە. ئەندامێکی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش وێ ڕای پیرۆزبایکردنی جەژنی ڕەمەزان لە هێزەکانی پێشمەرگە لە سەنگەرەکانی بەرگریەوە بەڵێنی نوێ کردەوە بەبێ وچان بۆ بەدەستهێنانی مافەکانی پێشمەرگە و تەواوی گەلی کورد تێبکۆشن. بە خۆشحاڵیەوە لە یەکەم ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزدا هاتووین نانی جەژن لەگەڵ برایانی پێشمەرگەمان بخۆین پێکەوە بەڵێن دووپاتەکەینەوە کە داکۆکی کەربین لەسەر مافەکانیان لەسەر مافە ڕاواکانی خۆیان ئەوەندەی پەیوەندی بێمەوە بێت لە پەرلەمانی عێراق. یەکێتی نیشتیمانی کوردستان وەک بەرەیەکی هەڵقوڵاوی نێو جەماوەر لە سەرەتای دابەزراندنەوە لە پێناو سەرفرازی و سەروەری گەلی کوردا خەباتی کردووە و تا ئێستاش درێژەی بۆ خەباتە داوە و سەرکردە و فەرماندە و پێشمەرگەکانی یەکێتیش لە جەنگی دژ بە داعشدا دلێرانە بەرگریان کردووە و لەو ماوەیەشدا چەندین داستانیان تۆمار کردووە بۆ پشتیوانی کردنی پێشمەرگەش. سەنگەرەکانی بەرگری لە خاچی کوردستان بووە ماڵی دووەمیان تەنانەت جەژنیشیان لەگەڵ پارێزەرانی خاکدا لە سەنگەرەکانی شەرف کردەوە. شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک.